بەهۆی داخستنی تێرمینالی پاسەکانی ناوشاری هەولێر کە دەکەوێتە ژێر باڵەخانەی داون تاون لەبەردەم دەرگای باڵەخانەکە خاوەن پاسەکان گربنەوەیەکیان ڕێخست ڕێگاکەشیان لەبەردەم هاتووی شۆفێران داخست گردبنەوەکەمان هۆکاری ئەوەیە داون تاونیان لەسەر ئێمە داخستەوە بە زۆر پێشترێمان هێنا ئێرکوانە لە ڕێگای نیقابەوە دوای جێستا گەرازەکەیان لێ داخستوینە بەهۆی کێشەی نێوان خاوەن ملکەکە و شەریکەوە ئێستا کە ئێمە داواکاریمان ئەوەیە گەرازەکەمان بۆ بکەنەوە و ئیشەکەیان بەمە نەمایە کاکاتە بازاڕەکەیان پێ قەرەبارخ کردین ئێستا کەش دەیانەوێت نازان بیکەنە پارە ئێمەیان دەرکردیە داواکاریەکەمان ئەوێت تەنها جێیەکە خۆمان بدەنە لەبەرەوەی هیچ مشکلێکی نییە یعنی هیچ زێڕێ ناگرێت لە هیچ کەسێ هاتنە بەمەیان ئاوەدان کردەوە وەڵا تەماتۆ خیاریان بە بەلاش دەدانێ 2015 دەیان گۆ سایە کۆستەر تەماتۆ خیاری بە عەلاقە فڕکە بەس چێ نەفەرمانۆ بینە ناوداون تاون ئێستا کەش ئیشیان بە منمە دەریان کردی قایمقامی قەزای ناوەندی هەولێریش ڕایگەیاند بڕیاری داخستنی تێرمینالەکە لەلایەن دادگای هەولێرەوە بووە بەهۆی کێشەی نێوان خاوەن کۆمپانیا و لایەنی پەیوەندیدار ڕاشیگەیاند تاو کێشەیە چارەسەر دەبێت بڕیاری دادگای یەکلایی دەبێتەوە شوێنێکی کاتیان بۆ پاسەکان دابین کردووە کە دەڵێن کاتی ئەمە دڵنیان دەکەینەوە کەوا ماوەیەکی زۆر کەمە یعنی نەک ماوەی بە مانگ بچێشیتن کاتی ئەو کێشەیە چارەسەر دەکرێتن بەڵام ئەوانە لە یەکشەمەوە چۆن کاریان کردن بەوا کاربێن لەبەرەوەی ئەوان جێگایەکەیە بوەستن بەڵام کێشەی دوکاندارەکان احتیممالە زیاتر بیتن ئێستا جێگا بۆوان هەیە خەڵک دەتوانی ڕوو لەوێ کە شوێنەکە نێزیکای دیگەر ئەو بەدی لەمان نەباەتمان دەکرێت ئەو کاتی کێشەکە گەورەترەوە بەڵام خەمی دوکاندارەکان لە لای ئێمە گەورەترە و کێشەی وان گرنگترە بۆیە دەبی هەمووی چارەسەر بکەن داوای شتەکی زۆر قرس ناکەین تەنها داوای ئەوەی دەکەین ئەو کۆستەرانە بێنەوە خوارێ ئەگەر ئەو کۆستەرانە نێنەوە خوارێ عیلاجەکی لە ئەوە مسەکینە ئەتوو برێ وڵای ئەمن جێیەکم دانایە لۆ کۆستەران ئەوە مسەکینە لەبەرەوەی سبینی کۆستەرەکان دەڕۆن ئەو جارە ساحب دوکان دێتە سەرجادا کاکە کە ساحب دوکان هاتە سەرجادا خەڵک زەرەر دەکا عائلەی تێدایە هاوڵاتێک دێ دوو عەلاگە بێ ناگاتەوێن دەرێ داون تاوت شوێنێکی گونجاوە لۆ ئێمە لە یەک تاکە شەخس یەک تاکە دوو ملیۆن خەرچیان بەدە قوربانی یەک تاکە شەخسی کردیە یعنی حکومە لۆ ناتسەخەت زنای معافظ لنا سخت قائم خام لنا سخت نارم بابي ملتين اما دنگ ما نداني اي كا دنگ كمان سند يا سين نخواريك صاب صابوشي شي نكن بابي نسخت لنا سخت لبس نين اما دعاء حقش خمان دكين ربيوان شي ملنا ما كري كوستر كان ما راغت يا هر بواسطه كوستر انا بازار اودم بوتو دومن زيك زيك گونزاو زيك زيك گونزاو لو كوستر ان كابرا كابرا نفر ديت لو خوين روج بيدكاي نبراني بيدكاي دست نو بازار خو اشي خو دك رسواري كوستر دبتو دروا مرافقيان كرتا پارا لە ناو دەڕۆی کرتیانە پارە هەوا بە پارەیە ئێکورە بامشتیواکو دەبیتن خاوەن پاسەکانی شاری هەولێر کە تاکە هۆکاری گشتی گواستنەوەی هاوڵاتیانن لە گەڕەکانەوە بۆ سەنتەری شار ئاسانکاری دەکەن بۆ کەمکردنەوەی جەنجاڵی شار و جوڵاندنی بازاری دوکاندارەکان لە بەرامبەر داخستنی تێرمینالەکەشدا خاوەن پاسەکان ناڕەزایەتیان دەربڕی چونکە ئەوان پێیان وایە ئەو شوێنەی ئێستا کە دەکەوێتە سەنتەری شارەوە شوێنێکی گونجاوە بۆ ئەوان کاروان مەسعود گەلی کوردستان هەولێر